دکتۆر دەشتی ئەوەی کە پرسیاری بەشێکی زۆری خەڵکیشە و دەیانەوێت بزانن ئەوەیە کە بۆچی هەندێک کەس کە دووبارە توش بوونەتەوە حاڵەتی وامان هەبووە مردوون بە کۆرۆنا و ئایا ئەگەر جاری دووەم بگرینەوە بە سووکی دەیگرین یان ئەوە تا بەتوندی؟ یعنی هەر وەکو ئاماژەم پێکرد حالا زۆر لە ینی سەرچاوەکان دەڵێن کە جاری دووەم توش دەبی لەوانەیە تونتر بی و هەبووە ینی بە سوچی توش بووە بەڵام جاری دووەم پێویستی بە نەخۆشخانە بووە ینی ئەوانش بە سوچی توش دەبن دەتوان دەکرێت لە ماڵەوە عیلاز بکرێن بە هەندێک ڤیتامینات و پاراستۆل و هەندێک ئەنتیباتشی ینی بە وەکو حەب وەردەگیرە بەڵام ئەوانەی کە ئۆکسیزینیان دەبەزی بە مامە ناوەندی یان بە توندی توش دەبن پێویستیان بە نەخۆشخانەیەکەواتە جاری دووەم لەوانەیە ئەگەری ئەوە هەیە بە توندی توشبی و پێویستی بە داخل بوون بۆ نەخۆشخانە و پێویستی بە ئۆکسیزینی شەبی.